سلطان لە بم کاتتان باش ئازیزان ئەمجارش لەگەڵم گوڵەجوانانەیە بەرنامێکی دیکەی گیڤەوەی تان پێشکەشەکەین بەرنامە گیڤەوەی با سپۆنسەری واو گیفت سەنتەر کە گەورەترین سەنتەری یاری ژیری منداڵانە ئێوەشە توانن بچن و یاری زۆر تایبەت بۆ منداڵەکانتان لە واو گیفت سەنتەر بەدەست بهێنن هەروەها سوپاس بۆ ئەکادیمیای سی سی پی ئەی کە یاریگاکەی بۆ ئێمە ئامادە کردووە لەگەڵم گوڵەجوانانەیە بەرنامەی گیڤەوەی تان پێشکەشەکەین بابزانی سور چین هر چوارتان باشا سور هر چوارتان شین شین هر چوارتان بتوا چپلیکی مانوان دوام یاری من لچالنج دکانی گیف اوی هر کاتک ام اما صورت بینی توپا که لیبا بعد دست بکن سپاس بۆ واو گیفت سەنتەر بۆ ئامادەکردنی دیاریەکانیان بۆ بەرنامەی گیڤەوەی یاری سێمان لە چالنجەکانی گیڤەوەی ناسینەوەی ڕەنگە ئێستا ناڵەکان دەستەکەن بە چالنجی سێم لە بەرنامەی گیڤەوەیە بینەرمان بن شین سوود شین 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 سوود سوود شین سوود سور او دوانا دوانا بچنا دوانا شين سور سور تشورا شين سور شين سور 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 شين سور شين سور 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 شين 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 سود سود شين سود شين سود شين شين دورا او دوا اوبر ديوا او دوا اوبر ديوا افري چپلر کی بنن کوتا یاری مالا چالنجا کانی گیتا او یاری باسلا یا زور شپاس فوم گولا جوانانا که امرو لگل مانا بون کاتی کی زور خوش من بسر بر کمالا یاری زور جیاواز من کر ایوشت توانن برجار بن لابرنامه گیتا اوی بۆ بەشداری کردن لە بەرنامەی گیڤەوەی پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفۆنانەی کە لە سەر شاشەی ئەن ئارتیستەیە و زۆر سوپاس بۆ سپۆنسەرمان واو گیفت سەنتەر کە گەورەترین سەنتەری یاری ژیری منداڵانە بۆ سوپاس بۆ ئەکادیمیای سی سی پی ئەی بۆ دابینکردنی یاریگەی ئەمڕۆمان دەست پێ بکەین با دەست پێ بکەین یەک دوو سێ دەرەوە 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 ناوەوە ناوەوە چەپڵە لێبەن دەرەوە تو دورا باش دراو دراو ناو جم باس دراو تو دوراي دراو دراو ناو ناو جم جم چپلا
دروا دروا ناوا بخليروا بخليروا دروا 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 ناوا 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 جنب بخليروا تدوراي تدوراي دروا تو لقل تو جنب او جوانا تو مرتو زور سپاس بۆ سپۆنسەر مانوال گیفت سنتر گەورەترین سنتەری ژیری یاری منداڵان کە ئەمڕۆ دیاری بوون گوڵە جوانانە ئامادە کردبوو. ئێوەش دەتوانن بەشداری بەرنامەی دیڤەوەی بن با پەیوەندیکردنتان بەم ژمارانەی کە لەسەر شاشەی ناپیسەیە ئەتوانن ناو تۆمار بکەن و بەشدار بن لە بەرنامەی دیڤەوەی. Lady Boy!